پارێزگای کەرکووک گەیشتنە سەنگەرەکانی پێشمەرگە. هەرچەندە ئازادکردنیە و یەزیدیانە سەرجەم کوردان و ئازادی خوازانی جیهانی دڵخۆش کرد. بۆ هیوای سەرجەم بە دیلگیراوەکانی دیکەی ژێر چەنگی تیرۆرستان بەگەل و کەس و کار و خاک و نیشتیمان شاد ببنەوە. بەڵام ئەم هەنگاوەی داعش سیاسەتە چەواشەکارانە و دووڕووەکانی بەحسی بیرگەلی کورد هێنایەوە کە لە دوا قۆناغەکانی تاوانی ئەنفال ژمارەیەک هاوڵاتی پیر و پەککەوتەی ئازاد کرد. او دی منانی دی بینن گریانی منالچی کردی یزیدیه که لناو زندانکانی تاریک پرستانی داعش دا دور لنازو آمیزی گرمی و مهربانی باو که بدل جیراوکی لدائیگ بوا. لسالی 1988 لپروسکانی بدناوی انفال دا بحثی فاشتیکان بمبسی قر کردنی گلی کرد تاوانی انفالیان دور لهر بنماو روشتی چی مرویو آینی انجام داو هزاران کردیان زنده بچال و بیستروشیان کردو بور رو سپی کردنوی روی رویان چند پیرو پا کوتی چان آزاد کرد. استاش لدوای 27 سال لانجام دانی او تاوانو مرگساتو دوای 12 سال لروخانی دا صلاتی بحثیکان پشماوکانان لسر همان رچکو بو همان مبستو لجر ناوی اسلام و خلافت دا پلاماری کرد دنو هزارانش بدیلو بیسروشین دکنو انفال دوباره دکنوا. دوای زیاتر لە 8 مانگ مانەوەیان لە زیندانەکانی داعش زیاتر لە 200 یەزیدی کە زۆربەیان پیر و پەککەوتە و مناڵن ئازاد کراون و گەیشتنە سەنگەرەکانی پێشمەرگە لە سنووری کەرکووک و بە ئازادی شاد بوون. سێ ڕۆژ پێش ئێستا ئێمە بە تەلەفۆن قسەیان لەگەڵا کردین کە لە ماڵی یەزیدی و قسەیان لەگەڵا کردین کە ئەوان دێن بەردەبن دیار بوو ڕایان گرتبوون لە حەویجە لەگەڵیانە لە ڕێگای عەشایری عەرەبی حەویجەوە برای بەڕێزبان کاک لیوا هیوا ڕەش لو تنسيقه ابو که استاش خوشی لسر ساترکی پیشوی خریچی هنانی باقی که ترا تواندرا امرو بسلامتی او کسانه بگنه ایره اوی که جی سرنز بوله لای اما اوی که ام بردانی ام یزیدیانه زور لیک ده چه لگه بردانی کاتی خوی انفالکانه اگر بیتا بیرتان لسالی 89 دوای اوی انفالی 88 کرا مجموعه خلچی پیرو پکوتان برده و گنجکانیان بسروشون کرد. دیار امجارش همان هزره، همان فکره، همان عربی شووینیه، بناوی چیتر، ببرجی چیتر، همان بعثیه، ببرجی داعش، بناوی پیروزی اسلامه و هاتون خلچه چی زوریان زنده بچال کد بی یا برد بیتیان یا فروشت بیتیان لهر بابی چانه بی جنوسایده. کات دیمانی ام هاولاتیانه دبینی تو، درندهی داعشت بو دردکویت، سوزی ام پیشمرگیش بو مناله چی ساوای یزیدی که جگه لکردبونی هیست تاوان چی دیکی نیا. جیاوازی نوان مروف دوستی پیشمرگو درندهی داعشت بو دردخات. راسیو من دالی سواز هم من دالی خوما. هیست پرقی نیا لگه من دالی خوما هستا. فاله من دالی سالای داعش لدائی بود، تمنوا بو پینس بانگا چی. باوچی داعش بر تا اوانەی لە مەرگ گەڕانەوە لە دوای 8 مانگ لە نەهامەتی چشتن لە زندانەکانی داعش دەیگێڕنەوە چۆن گەنجەکانیان لە کەسوکارەکانیان جیا کردۆتەوە و بەرەو شوێنێکی نادیاریان بردوون و هەروەک خۆشحاڵی خۆیان بە گەڕانەوەیان بۆ نیشتیمانەکەیان دەردەبڕن. تلەحفار وان برنە موسێل وان برنە قدرەکە دی نهن مرد زیاد و خودی خواهد و روش کشام از قنجر بس با اختیار بزحمت زلامین مرد زیاد زارن مرد زیاد کاتین مبرین کاتین بس مطالب مدرسه ببرین والا امکان لگی با خوشحالن پیش مرگا و امکان لگ زود پس پیش مرگا کن والا امکان لگ کیف خوش بودم گهانه پیش مرگا والا ام رزید بودن دست دیوان دا و ناچن شباب همه تلافرن بر ندان شباب بر ندان همه تلافرن ایده عشا والا دسه جارا امش کشتن ها خود ترسان و ام نکشتن والا زرامه مالم جین نزانی الحبس ایده از جین نزان کچو جین برن داعش داعش بو داعش بر کچو جین برنو تیروستانی داعش وکو تاقمه چی تیروستی درنده دستیان کد با رش کجیو انفال کدنی جنان و منالان بەڵام ڕووبەڕووی بڕوای پۆڵاینی پێشمەرگە و گەلی کورد بوونەوە و سەرجەم پلانە دڕندەکانیان شکستی خواردو لە گۆڕ نران. تەهای حاجی عەبدوڵڵا
کانالی آسمانی کرکوک. لا چوارچێوەی هەوڵەکانی لێژنەی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان بڕیار بوو ئەمڕۆ